ام گرانیان لان خۆم و کاکە ئیسماعیلی بەڕێز پێشەشە بە جەماعەتی مەریوانی بۆ مامۆستا سەباح هۆرامی بۆ مامۆستا فەرزادە بینە بەرای بەڕێزانەوە مامۆستا جانبەخش غەفوری تایبەتی بەخێراچنی کاکە ئاسۆی بەڕێز لە وڵاتی دانمارکەکەین ئەو برای بەڕێزە بەخێر بێ سەرسەر و سەرچاویمە پێشکەشە بە پوریا فیلم کاکە عەتای بەڕێز و بۆ سەداقەت فیلم کاکە لوقمانی بەڕێز دەستخۆشی کاکە کامیلی بەڕێز بەڕێوەبەریان بەرنامەکەین بەخێراتتان پێ دەڵێن بەخێر بێن سەر و سەرچاوی هلا هاي مالا كامل هسا سرتا پێشکەشەکەم بە دیجێ ئاسۆ لە وڵاتی دانمارک بۆ خۆشەویستە دیجای آسوی بەڕێز گوڵم سایزادێ گوڵم سایزادێ چاڵگیرێ گێرێ چاڵگیرێ گێرێ ئاهی من و تۆ ئاسۆ بەدکارمان بگێرێ ئاهی من و تۆ بەدکارمان بگێرێ بەسە ئەمری ما بەحای بەڵام
داچینە برای بەڕێزاکەین دەستخۆشی کەکە کامیلی بەڕێز بەخێر بەرەبەری ئەم بەرنامەکەین هەلۆ ناکەکە ئەلمام ڕواری بەخێراچێن دیجە یاسۆی بەڕێزەکە بەسە گەورین هەی ماڵە کەمین